ئامادەبوانی بەڕێز ڕۆژتان باش. ئەمڕۆ هەموومان پێکەوە لەم ڕێوڕەسمە ماتەمینەدا بەشدارین تاکو بە ڕێز و شکۆوە پێشوازی لە تەرمی خوالێخۆشبوو عەلی قازی کوڕی پێشەوا قازی محەمەدی نەمر بکەین. خوالێخۆشبوو عەلی قازی کوڕی ڕەش لەبەر مێژوو و پێگەی بنەماڵەکەی، لەبەر ئەوەی یادگاری پێشەوا قازی محەمەدی نەمر بوو، بە درێژایی تەمەنی خۆی ناچار بوو بەرگەی زۆر سەخت و زەحمەتی و پەنابەری و دوورە وڵاتی و ئازارەکانی بگرێت. هەمیشە لە خەمی یەکڕیزی و تەبایی و یەکیەتی گەلەکەیدا بوو. تا دوایین هەناسەش کە لەسەر مەرگدا بوو، وەک لەسەر شاشەی تەلەڤزیۆن بینیمان، زۆر بە دڵسۆزی و بە پەرۆشەوە داوای یەکڕیزی و تەبایی گەلەکەی دەکرد. هەرگیز لە خەمی گەل و وڵاتەکەی دوور نەدەکەوت. هەر لە کوێ دەرفەتی هەبوایە، بە دوای تەبایی و یەکڕیزی گەلەکەی بوو. ئەمەیش لە پێشەوا قازی باوکیەوە بۆی مابووەوە. پێشەوای نەمریش حەتا دوای دوایین وەسیەتی هەر ئەوە بوو یەکڕیزی و یەکگرتوویی و تەبایی گەلەکەی داوا دەکرد. ئامادەبووانی بەڕێز، ئەمڕۆ کە هەموومان پێکەوە لێرەین، بۆ ئەوەیە ڕێز لە پێگە و خەبات و تێکۆشانی پێشەوا قازی و بنەماڵەی بەڕێزەکەیان و قوربانیدانیان لە پێناو گەل و لە پێناو وڵاتەکەیاندا بەرز بنرخێنین. پێشەوا لە پێناو ماف و ژیانێکی شایستە و باشتر بۆ گەلەکەی، لە پێناو کۆتاییهێنان بە نکۆڵکاری و چەوسانەوە، لە قۆناغێکی یەکجار دژواردا ڕابەرایەتی میللەتەکەی کرد. دواجاریش مەردانە چوە بەر پەتی سێدارە و لەو پێناوەدا گیانی خۆی بەخشی. پێشەوا بەو قوربانیدانەی بووە سەمبولی زیندوویی خۆبەختکردن خۆبەختکردن لە مێژووی گەلی کوردستان و بووە بەشێک لە یادەوەری هەمیشە زیندووی نەوەی دوای خۆی. ئێمە کاتی ئێمە کاتێ لە ڕێوڕەسمی ماڵئاوایی لە کوڕ و یادگاری ئەو سەرکردە نەمرە وەستاوین، مێژووی پڕ شانازی کۆماری کوردستان و بەها بەرزەکانی هاوبەشی نەتەوەیی و بەهاناچوونی بارزانییەکان و تێکۆشەرەکانی دیکە بۆ داکۆکیکردن لە کۆمار و داستانی پەڕینەوە لە چەمی ئاراس دێنینەوە یاد. لە کاتێکدا بە ڕێز و شکۆوە لە خەباتی پێشەوا قازی و بارزانی نەمر و هاوسەنگەرەکانیان دەڕوانین، هەموو هەموو ئەو سەرکردە و تێکۆشەر و خەباتکارانەمان دێتەوە یاد کە بە درێژایی زیاتر لە سەت ساڵ بەر بە هەر ڕێگەیەک و بە هەر شێوەیەک بۆیان کرابێت خەباتیان کردووە بۆ وەدەستهێنانی مافی گەلەکەیان. بوونە قوتابخانە و ڕێ نیشاندەر و هەوێنی درێژەپێدانی تێکۆشانی نەوەی داهاتووی دوای خۆیان. مێژووی گەلی کوردستان مێژووی هەوڵ و تێکۆشانی میللەتێکە کە ویستوویەتی و دەیەوێ دوور لە غەدر و پێشێلکردنی ماف لە سایەی دانپێدانی مافە ڕەواکانیدا بە ئاشتی و برایەتی پێکەوە لە گەڵ میللەت و گەلانی برا و هاونیشتیمان و هاوچارەنووسیدا بژیت. گەلێک هەمیشە ویستوویەتی کێشەیەکی سیاسیانە و بە ئاشتی و لێکتێگەیشتن و دوور لە شەڕ و کاولکاریدا چارەسەری بۆ بدۆزرێتەوە. گەلێک ویستوویەتی و دەیەوێ وەک گەلێکی گەورەی ناوچەکە پێگەی زەوتکراوی خۆی وەربگرێتەوە و مافەکانی بسەلمێندرێ تا بتوانێت ببێتە هاوبەش و فاکتەرێکی بەهێزی ئاشتەوایی و سەقامگیری و پێشکەوتن کە خزمەت بە کۆی میللەتانی ناوچە بکات. ئەو ناوچەیەی بە دەست شەڕ و ناسەقامگیری و ململانێ بێ کۆتاییە. زۆری چێشتووە و زۆر دەرفەتیش لە دەست ڕۆیشتووە. ئێستاش لەگەڵی بێت. پەیامی گەلی کوردستان هەر ئەو پەیامەیە و ئەوە تەنیا و تەنیا پەیامی ئاشتی و چارەسەری ئاشتیانەیە و خواستی پێکەوەژیانی برایانەیە لەگەڵ هاونیشتیمانیەکانمان و گەلانی برامان لە ناوچەکەدا. ئامادەبوانی بەڕێز، میللەتانی زیندوو هەمیشە نرخ و ماندووبوونی تێکۆشەرەکانیان دەگرن، بە چاوی وەفا و ڕێز لە قوربانیان دەڕوانن و یاد و یادگاریان بە زیندوویی و بە بەرزی ڕادەگرن. ئەم کەلتوورە زۆر پێویستە لەناو میللەتی ئێمە بە زیندوویی بمێنێتەوە. پێویستە بەردەوام نەوەی ئێستا و نەوەی داهاتووش ڕێز لە خەبات و ماندووبوونی ئەو سەرکردانە بگرێتن کە لە پێناو میللەتی خۆیان خەباتیان کردووە و خەباتیان کردووە و تێکۆشاون و کۆڵیان نەداوە. کۆبوونەوەی ئەو کۆبوونەوەمان ئەمڕۆ بێ بۆ پێشوازی لە تەرمی کوڕی ڕەش، ئەو وەفاداری و ئەرکە پیرۆزەیە کە لێمان چاوەڕوان دەکرێت. تەرمی بەڕێز عەلی قازی تاقانەی پێشەوامان بەڕێزەوە هێنایەوە کوردستان، هەر بەڕێزیشەوە لە باوەشی وڵاتدا دەنێژرێت. دەبێ وابێت و ئەمەش مافی خۆی و بنەماڵەکەیەتی، هەروەها ئەرکی ئێمەیە کە ڕێز لەو بنەماڵەیە بگرین. لە دوای شەهید بوونی پێشەوا قازی، عەلی قازی کۆچکردوو عەودالی وڵات بوو. هەر لەو پێناوەشدا زۆر دەربەدەری و ماندووبوونی بۆ وڵاتەکەی بینی و لە کۆتاییدا هاتەوە ناو باوەشی وڵات. بەخێر بێتەوە و ئارام بنوێت کوڕەی کوڕەکەی پێشەوامان. سڵاو لە گیانی پاکی کاکە عەلی و درود درود بۆ یادی پێشەوای نەمر و شەهیدانی بنەماڵەی خانەدان و کوردستان پەروەری قازیەکان و سەرجەم شەهیدان و تێکۆشەرانی کوردستان. پرسە و سەرەخۆشی دووبارەمان لە بنەماڵە بەڕێزەکەیان و خزم و کەس و کار و هەموو کوردستانیانی خۆشەویست. یادی کاکە عەلی هەمیشە بەخێر و ئێوەش هەموو لایەکتان بەخێر بێن بۆ ئەم مەراسیمە. زۆر سوپاس.